دارا ئەزانیت ئەمە یەکەمین شەومانە لەژێر سەقفێکا پێکەوە بین بەڵام عەیبێکی هەیە ئەویش. ئەویش ئەوەیە کە ئەو سەقفەی خۆمان نییە. بەڵێ. سارا گیان چۆنی؟ نەمزانی خەوتووی. قەی ناکا فریشتە گیان فەرموو. ببورە بێزارم کردی. نا کارێکت هەبوو؟ کەلوپەلی ناوماڵم بۆ هێناوی. کەلوپەلت هێناوە؟ بەڵێ. باشە وا هاتم. دارا دارا دە هەستە ئیتر لە خەو هەستە تا کەی خەو دارا دە هەستە دارا دە هەستە ئیتر. چییە؟ فریشتە هاتووە کەلوپەلی ناوماڵی بۆ هێناوین. کەلوپەلی ماڵ؟ دە هەستە دارا ئابڕوومان نەما پاڵمەنێ ئەو ئیتر. شتانە لابە. ئەرێ تۆ بۆ وا ئەرێ ئەکەیت چی بووە؟ ئێمە خۆمان حاڵمان باشە زۆر باشە جوان وا بوو هاتم کەچی خۆمە فریشتە گۆڕم هاتووە نازانم ئەمە کەلوپەلی چییە بەم ناوماڵی بەیانیە بۆ زووە. هێناوین ڕاکە. سڵاو فریشتە گیان. سڵاو سارا گیان. سڵاو. پیرۆزە. ئێوە چۆنن؟ باشن؟ یاخوا بەخێر بێی. بەخێر ڕەنجبەرەکەتان بێی. بانگ کە تاکو کەلوپەلەکان داگرین پێکەوە. نا نەخێر تۆ هیلاکی بەڵێ. بڕۆ سەرەوە ئیسراحەت کە خۆمان دایەگرین. نا نەخێر نامەوێ باوکت بزانێ ئەوەندە بە پەلە کەلوپەلەکانم هێناوە هەر مەپرسە. ئاخر ئاخر ئێستا. فریشتە گیان ئێستە ناکرێ. ڕۆشتوون کەمێکی ترە گەڕێنەوە ئا ڕۆشتوون بەڵێ لێرە بەڵێ. نین. چۆن شتی وا ئەبێ چۆن ڕەنجبەرێکن. ببورە خانم ئێستا بارەکە دابگرین یان چاوەڕێ بکەین یان لە جێگەی خۆیا بێ ئێستا چی لێ بکەین من درەنگمە ئەبێ بڕۆم. کاکە گیان ئێستا دایەگرین بەسەر چاو. بۆچی ڕاوەستاوی؟ بڕۆین کەلوپەلەکانیان لەگەڵ دابگرین بابە ئیتر. داگرتنی چ شتی چی ئاگات لێیە باوژنەکەی پێمان بزانێ حەیامانە با بڕۆ بڕۆ با بڕۆین؟ بڕۆینە ژوورەوە بڕۆ. ئەرێ ئێوە ئەڵێن چی من تێناگەم. لە ڕاستیا ئێمە خۆشمان نازانین ئەڵێین چی کەمێک گێژ بووین بەڵام فریشتە گیان تۆ بڕۆ ئێمە لەگەڵ ڕاستەکا هاوڕێکانمان خەمە نەبێ ئێمە خۆمان دایەگرین. دڵنیابە بە زوویی جێبەجێیەکەین هەمووی داگرین خەمت نەبێ. چۆنی بە باش ئەزانن با بەو شێوەیە بێ. کاکە گیان لەواچێ سەعاتێکی تر لێرە بمێنن کرێکەتان چەند ئەکا با بدەمێ. جارمان نییە باجی دارا خۆمان. شتێک لێگەڕێ بڵێ لێگەڕێ من خۆم خێرا. کرێکەی تێمێ لێگەڕێ. سوپاستەکەم. فریشتە خان من خۆم دارا کرێکەی ئێمێ خەمت کاکە نەبێ کاکە کرێکەی گیان من خۆم دەین بڕۆ کرێکەی تێمێ خەمت نەبێ ئا بڕۆ. کرێکەی ئێمێ خەمت دەی نەبێ کەواتە دایەگرین و باوکیشم شتێکی بکە جێبەجێ خوات خوا لەگەڵ. لەگەڵ بێ خوا لەگەڵ. وەرە وەرە. کاکەی گیان تۆ بۆ ئەزێتمانەی ئێمە خۆمان کرێکەی ئێین خاڵە ئیتر بۆ گیان. حەیامانە بەی. کاکەی گیان من ترست هێشتا نەبێت. نانی بەیانیم هەر ئێستا نەخواردوە نانی بەیانیت نا. بۆ ئەهێنم ئەها خەمت نەبێت. ئێستا چاوەڕوان بە. ئەی چی من خۆم نانی خۆم ئەخۆم. داوای لێبوردن ئەکەم شوێنمان نیە کاکە گیان. ئێستا چی بکەین؟ من چوزانم چی بکەین دارا. باشە ئیتر کاکە زۆر سوپاس با بڕۆین. ئەوە چیتە بۆ کوێ هەر بڕۆ. بڕۆین و بڕۆین. کاکە گیان قەیچێکە. چۆن قەیچێکە؟ سبەی شتێکی ون بێ من چ وەڵامێکی بەمەوە؟ چی بوو بابە گیان درەنگە؟ یەک دەقە برا گیان ئەوە ئێستا ئێین. هاتین. ئێستا جێگا نییە؟ نەخێر یەک دەقە ناتوانم. یەک دەقە یەک دەقەی چی بابە گیان لە بەیانەوە دەگەرا چووین دەوەرن. بابە تو سەری باپیری پێم بڵێ ئێستا من کەی ڕزگارم بێ لە دەست ئێوە ئێستا من چی بکەم ئێ بۆ قسە ناکەن دارا پۆلیس. سەلام پۆلیسی بەڕێز. سەلام. گیانەکەم. ئەم سەیارەیەی تۆیە؟ سەیارەکەی منە و شتەکانیشی ئا ئەوانێ. ئاوەرە. سەلام کاکەی پۆلیس. سەلام ئەزیزم. ئەم کەلوپەلانە هی ئێوەیە؟ بەڵێ ئەوانە هی ئێمەیە. لە کوێ ناوتانە؟ گوێ بگرە کاکە گیان ئەو کەلوپەلانە کەلوپەلی بوکێنی منە. بەڵێ. کەلوپەلی بوکێنی تۆ لەم تۆتایە چی ئەکات؟ ئێ بێ لە کوێیا بێت؟ بێگومان ئەبێ لە ماڵەکەتانا بێت. ئێ خۆ ئێمەش ئەیبەین بۆ ماڵەوە. ئەی ماڵەکەتان لە کوێیە؟ ئەزانی پرسیارەکانت سنووریان بڕی؟ سنووری چی ئەزیزم؟ من ئەمەوێت بزانم ئەم کەرەسانە چیەکا لەم سەیارەیا و ناونیشانەکەی مەوێت. گوێ بگرە بەڕێز، من و ئەم خانمە ژن و مێردین، ئەوەش عەلامەکەمانە ئەوەتا. تەماشاکە، ئەم دارایە و منیش سارام. من عەلامەم ناوێت خانم. وەسڵی ئەم کەرەسانە مەوێت. ئەمەوێ بزانم ئەم کەرەسانە هی کێن و لە کوێوە هاتوون و بۆ کوێ ئەچن. هەر ئەوەنە. بەقوربانتان ئێستا ئەیبینی و بۆ ئەو شوێنەی کە لێتان هێناوە بۆی دڵنیا بێ کە ئێوەیە. ئاخر ئەوێ ماڵی ئێمە نییە. ئێ بابە خۆ جوانی چۆنی بۆ خۆی کە هی خۆتانە. من خەریکە مێشکم ئەوەستێ. ئێی دارا. بە یارمەتی و گەورەم. باشە فەرموو. یەک دەقە ئەگەر بارێک نەبێ تۆزێ بچینە ولاوە ئەزانی چی؟ ئاخر تخوا ئەوە چاکە بوو فریشتە خان لەگەڵ ئێمە کردی؟ ئەو داماویستی خۆشەویستی خۆیمان بۆ ئاشکرا بکات. دۆستێکی زۆر چاک بوو. ئێستا قینت لێمە؟ دڵنیابە سارا هەرچەنێ گرفتمان زیاتر بێ من تۆم زیاتر خۆشەوێ. منیش بە هەمان شێوە سوپاس. سەر چاو قوربان. زۆر خواتان مەمنون. لەگەڵ خواحافیز. خواحافیزی. خوا لەگەڵ خواحافیز. کاکی مرور وتی بچنەوە بۆ لای دایک و باوکی خۆیان و بڵێن غەڵەتمان کردووە. وەرە بۆ سەر غەڵەتی چی؟ ئارام بەرەوە ئارام. بەسە. ئێستا کاکە ئێمە چی بکەین؟ سەرکەوە دەی با بڕۆین. بۆ کوێ بڕۆین؟ ئەڵێم سەرکەوە. تۆڵی چاونی سەرکەوە تا بەزەم بەی بەو لاولا. من خۆم نەفامم ئەژنە دوای کەسانێکی وەکو ئێوە ناکەوتم ئاخوایە گیان من چۆن گێژ بووم بەدەست ئەم نەفامانەوە من شێت بووم شێت بەدەست ئێوە. ئەڵێم ئاگات لە دەمە بێت نەفام خۆتی ها. ئەزانی چەند بێ شەرم و بێ ئەدەب و بێ ئابڕوویی تۆ. ئاگات لە قسەکانێ بێت. زۆر مەڵێ. زۆر مەڵێ زۆر مەڵێ ئەگینا ئەوکوژم تۆ چیت تۆ ئێستا پێت مناڵی ئەڵێم من جوێنێ چیم. دەوخنکێنم ئەوکوژم خۆ مەزانم چی لێکەم قسە وەرە مەکە. بەسە.